بەڕێزان سڵاوتان لێبێت پشت بەخوا لەم وانەیەشدا بەشی فرۆشتن بەشی ترمان ماوە ینی گۆڕانکاری ترما تیا دروستکەین و بەشی چاپکردنمان ماوە بەشی فرۆشتنی ئەمڕۆمان ماوە بەڵام ئەوە لەگەڵ راپۆرتەکانە قەدەر نەبێت لەوانەیە هەموو دروستەکەم و چ گۆڕانکارێک تری بوێ لەوێدا بۆ یەکەین ئینشاءاللە لەم وانەیەدا ئەوەی ڕاستی بێ حەزەکەم فۆرمی سەرەکی دروست بکەم فۆرمی main واتە فەرمی سەرەکی و دواتر فۆرمی user ەکان بەکارهێنەرەکان داخڵکەین و لەگەڵ فۆرمێک دروستکەین بۆ login چوونە ژوورەوە ئەگەر فریا کەوتم هەوڵەدەم ئەموانە تۆزە درێژیکەینەوانێ بەشی خەرجەکانیش دروست دەکەین ئەگەر نەشبووە کەمەوانێک تر ئینشاءاللە لێرە form design هەڵبژێرم فۆرمی سەرەکی عادەتەن با پڕاوپڕی شاشەکە بێت ئەم قیاسی شاشەی من شانزە بە بۆ نەگریمان حوت و نیو شتێکی وایە حوتە حوت و نیوە بەڵام لێرە ئا کۆدەکە یتی بۆی هەرکە کرایەوە ئەڵێن on load هەرکە کرایەوە پڕاپڕی شاشەکەی بکە on error resume on error resume نێکزەر کە پڕ کرمەوە پڕاپڕی شاشەکەی بکە هەردوو cmd maximize ئەو کۆدە هەر کە کرمەوە پڕاپڕی شاشەکەی بکە ئێستا من ئەگەر بێت و ئەلێرە باشە ئەلێرە با بێم form header footer زیا بکەین باشە لێرە ئەمەمان ناوێت ئەلێرە با بیکەینەوە گەورەتر باشە لێرە نووسم fast fast food ئەلێرە توانین ناو شوێن نووسی کە تۆ سیستەمەکەی بۆ دروستەکەی بەڵام من ئەلێرە عادەتەن وا دروستەکەین بۆ عام بێت 36 بێت قیاس باشە لێرە گەر بۆ نمونە فۆرمەکە save بکەین نووسین FRM FRM main فۆرمی سەرەکی ئەگەر بێت و ئێمە بیکەینەوە ئەبینین جارێ گۆڕانکاری زۆری ماوە لەوانە چییە بۆ نمونە بامە لێرە پڕاوپڕ بێت گۆڕانکارەکەی پێشتر کە بۆ کردومانە وتومانە چی کلینگ لە فۆرمەکە بێ بکەین ئەڵێن چی ئەڵێن لە other ا pop بکە بە yes فۆرماتەکەی auto center ەکەین بە yes border style مان ناوێت record selector مان ناوێت navigation button مان ناوێت scroll bar مان ناوێت control box close button minimize button ئەمانەمان پێویست نییە movable فۆرمەکەش عین بجوڵێت بانە جوڵێت ئەوەشەکەین بەنەوە ئێستا گەرەویکەینەوە سەرەکەی فۆرمەکە شازێکی جوانی هەیە و پراپڕی کام شاشەکەمان کراوەتەوە و شێوازێکی جوانی هەیە با لێرە بنووسم لێرە تۆز درێژی کەینەوانە بنووسم کۆرسی کۆرسی دروست کردنی سیستەمی fast food ئێستاکەمەوە جوانتر بێت کۆرسی دروستکردنی سیستەمی fast food کۆرسی دروستکردنی سیستەمی fast food زۆر باش دوای ئەوە چیتر هەیە بیکەم ئەلێرەیە button ە گەێنین بۆ داخستنی فۆرمەکەمان close form close فۆرمەکەی form operation close form browse عادەتەن icon ەکەی بۆ هێنمەوانێ ئەچمەوە download icon ی close ئەها ئەلێرە بەم دیزینە دیزانێکی باشی بۆ بکەین ئی بینە ئێرە دایانەی فۆرماتەکەی بە عینی ڕەنگ کە باشی outline ەکەشی transparent واتان چوارگۆشەی دەوروبەری دەرنەکەوێت کە ئەیکەینەوە کە کردیشمانە بە شێوازی بێ بەدەستی و زۆر لەوانەکانە بدووبارەم کردو باسم کردووە زایدن دوایش با بچینە کڕۆم ببورن بیکەین بە ئینگلیزی Chrome flat icon ئەلێرە دوگمەی refresh ئەگەر refresh یش بێنین icon ێکی بۆ بێنین icon ی refresh سەکەمەمیان باش بێت خراپ نەبێت edit icon ەکەین پێما بێ ئەوەی تری قیاسی 20 بدامان بگرت بامەژەر بە 20 دایگرین ئەگەر با 15 دایگرم نەوەک گەورە بێت بە 15 دایگرین هەر زۆر باشە با بین و ئێرە بە control C control V یەکەم هەر لە تەنیشتیەوە بێت هەر لە تەنیشتیەوە بێت ئەڵێن فۆرماتەکەی دوگمەکە با بگۆڕین browse ەکەین ئەیکەین بە all icons refresh arrow بە ئەمە یەکەمیان دانێن زانین. زۆر باشە قیاسەکەی عیبی نییە لە ماکرۆکەیە لێرە توانین هەر بڵێن code builder هەڵبژێرین ئەڵێن refresh refresh ێکمان بۆ کەمی dot refresh ە refresh ێکمان بۆ کە بێعیب ئەمە ئەو دوای ئەوە چی ماوە ئەلێرە بە ئەم ڕەنگی فۆرمە سپی بێت چی هەیە من بیکەم کۆمەڵە button دانی بۆ کردنەوەی بەشەکان بۆ نە button ێکمان ئەوێت بۆ نمونە ئەمە button ێک button ێکمانەیە بۆ بەشی فرۆشتن فۆرماتەکەی لە نووسم بەشی فرۆشتن بۆی بەشی فرۆشتنمان بۆ کاتە بەشی فرۆشتن بەشی فرۆشتن زۆر باش ئێستا لێرە کامل دیزانێکی باشیان بۆ هەڵەبژێرین بۆ هەر هەمووی ئەلێرە باوان button ە ئەلێرە دابنێن ئەمە بەشی فرۆشتن باش دوای بەشی فرۆشتن هەر عینی ئەمە کۆپیەکەم بەشی فرۆشراوەکان بۆی بزانین چیمان فرۆشتون جە بتوانین گۆڕانکاری لە وەستی فرۆشتن ناکەین بەشی بەکارهێنەرەکانمان ئەبێ هەبێت بەشی راپۆرتەکان بینینی قازانج و بڵێن قازانج نا قازانج فاس دەرناکە بەڵام بزانین چیمان فرۆشتووە و چیمان مەسرەف کردووە و هەمووی ببینینەوانێ دوای بەشی خەرجیەکان بەشی راپۆرتەکان بەشی خەرجیەکان خاست بۆ تۆمارکردنی خەرجیەکان دوای ئەو بەشی حاسیبەمان هەبێت حاسیبە دوای ئەوە چیتر کە ماوە بەشی هەڵگرتنی سیستەمەکەمان بەش هەڵکردنی سیستەمەکە چی واتام سیستەمە بمێ من هەڵیگرم دوای ئەم سیستەمە لە لاپتۆپی شکابی کەمەوە بتوانم سی حساباتەکەی پێ بکەم لە چەند سێرڤەر لە چەند جێگەی تر بتوانم ئیشی پێ بکەم ئەمە لێرە ژەنووسین هەڵگرتنی سیستەم کە دوای کۆدینی و تێتانەگەێنم چی و چۆنە لەوانێ سەلی تێنەگەن ئەوی پێشتر سیستەم شتی دروست کردبێ ئەزانم ئەو زۆر چیە بەس نووسین هەڵگرتن یان پاشەکەوتکردنی هەڵگر تنی هەڵگرتنی سیستەم هەڵگرتنی سیستەم باش ئەشکرێت دوو text box دانێن دوو text box دانێم ئەم دوو text box ە بۆ چییە لەوانێ سێ بپرسێ بڵێ بۆ دوو text box دوو text box ە بۆیە دانێم ئێستا من فۆرمی login دروست دەکەم واتە فۆرمی چوونە ژورەوە هەرچ بە هەرچ بەکارێنەر داخڵ بووم با لێر نای بەکارێنەرەکەم پێ بڵێ چێ داخڵ بووە وەروە دەسەڵاتەکەشی چێ دەسەڵاتەکەشمە لێرا پێ بڵێ ئەمە ئەو ئەمە ئەو لێرە بە ئەم بەشانە بێتە خوارترەوە بەشەکان بێتە خوارتر بەشی فرۆشتن نووسین بەشی فرۆش فرۆش بەشی فرۆش راوەکان بەشی فرۆش راوەکان بەشی بەکارهێنەرەکان بەکار هێنەرەکان بەشی بەکارهێنەرەکان ئەمە لێرە سڵاشێ زیایە بەکارهێنەرەکان بەشی ڕاپۆرتەکان ڕاپۆرتەکان بەشی خەرجیەکان خەرجیەکان حاسیبە بژمێر بژمێر ئەبنووسم بژمێر جوانترە بژمێر حاسیبە بەکارێنی زۆر باش ئەلێرە بە کۆمەڵە ڕەنگێکی پێبین بۆ هەر هەموو ئێمانە لا بەرین ئەمەش ئەلێرە هەستەکەم فۆرماتەکەی بکەین بەم ڕەنگە ڕەنگەکەی خۆمان bold بێ و بیشکەین بە NRT bold ئەبینی شێوازێکی جوانی هەیە ئەم font ئەم ڕەنگ و font ە نازان بەلای منەوە زۆر جوانە و بۆم سیستەمانە شازێکی زۆر جوانی هەیە ئێستا نەگەر بێم ئەها فۆرمی main ەکە بکەمەوانێ ئەبینین تام دقەیە بەو دیزینە کەمەی کە خەریکی بووین شازێکی جوانمان حازر کردووە و بێ عیب ئێسم بێم چیەکەم بۆ ئەوەی دیزانێکی جوانتر بم بەمە بۆی شازێکی باشتری پێ بەمە ها refresh ەکەم refresh ە بێتەوە داخستنا شازێکی زۆر جوانی هەیە سیستەمەکەمان تەنها بە چەند کاتێکی کەم و هەڵبژاردننی چەند شتێکی کەم تەنها چەند خولەکێکی کەمیش کردومە دوای دێمە ئەم browser ە چیەکەم بۆ هەر یەکێک لەمانە بۆ هەر یەکێک ئەلم فۆرمی main انە ئەی بۆ نێستا بەشی فرۆشتنم هەیە دێم image ێکی بۆ دانم بۆی جوانتر بێ لێرە image مان هەیە image image هەڵبژێرین image دانین ئەلێرە ئاهی image ێکی بۆ هێنین image ێکی بۆ هێنین cancel ەکەین دوای خۆمان دانین لێرە بە قیاسەکەی وەرگین باشە ئەمە ئەو ئەچین لە Google Chrome ا لەو سایتی کە پێم وتن ئەلێرە بۆ نەبەشی فرۆشتن چی پێڵێن بە ئینگلیزی ئەڵێسی sale فرۆشتن sale ئەنووسی sale زانین چ icon ێکین بە color هەر عادەتەن ڕەنگا و ڕەنگ بەکاربێنن بۆ نەبەشی sale ئەبینم بۆ نم لانێم icon لەگەڵی منە جوان بێت عادەتەن هەموو icon ەکان پێکەوە لەوانە گونجاندنیان هەیە بێ جوانتر بێ لەوانەیە ئەمە لەگەڵی منە جوان بێت icon ەکەم display بە بە 60 دایە بەزێنین زانی چییە download دەکەم و 156 پێکسڵ بابێتە ناو سیستەمەکەمەوە. دواتر Alt و Enter ەکەم ها Alt و Enter ەکەم ئەف Alt و Tab ەکەم لەسەر کیبۆرد یەکسەری بۆ ناو Access ەکەوە Alt و Enter ەکەم ئەو property ەکانم بۆ ێنێتەوە دوای ئەوە لێرە format بەشی بۆ نایبینم format بەشی image ئەوە تا picture هەڵەبژێرین all file هەڵەبژێرین ئەچینە بەشی download ەکان ئەبینی سا ceiling ەی هێنینە ناوە ئەبینی شازێکی جوانی هەیە بەڵام بۆ ئەوەی ئەلێرە format ەکەی shape outline ێکیم بە ڕەش ئەگەر home بکەین ئەبینین ئا تۆزێ شازێکی کاڵ دەرەکەوێت design view ەکەی نەوانێ چوارچێویشی بۆ دانین ئەچینەوە format shape outline line ەکەی با ئەستور بێت تۆزێت بام قیاسی دومیان بزانین چۆن دەرەکەوێت ئەبینین هەر کاڵە بۆیە چینە بەشی format shape outline line ەکەی تۆزێ سوورێکی زیاتر پێدەین ئەبینین گۆڕانکاری کوێی تیا دەرناکەوێت گۆڕانکاری کوێی تیا دەرناکەوێت ڕەنگە کەشی بە هەر بگۆڕین بەمە و دیسان وای لێ بکەینەوە نەزانین save یەکەین تا ئێستا باشم دقەیە بێ عیبە بەڵام ئەگەر بکرێت ئەگەر بکرێت ڕەنگەکەشی بگۆڕین بزانین تۆزێ تۆزێ باشترە زۆر نا تۆزە باشترە کرێ ڕەنگەکە خۆی لێ بکەمەوانێ سپی بێ هەستەکەم لەوانەیە گونجاوتر بێ سپی باشە باشە ئێستا تۆزێ باشتر و بێ عیبە ئەکرێ گەر ویستمان تۆزێ format ەکەی قیاسە پانتری پێ بین باشە بەڵام با ڕەنگەکەی بگۆڕم ڕەش بێ لەگەڵ یا جوان نییە shape outline هەمان ڕەنگی پێشووتی بۆ بەکارێنین ئەبینین ئێستا ڕەنگێکی تۆزە شێوازێکی جیاوازی هەیە و شێوازێکی جوانی هەیە ئەگەر بێتم تۆزە بچووکردن و ئەم دیزینەکەی بۆ ڕێکخەم زانین ئێستا بینی شازێکی جوانی هەیە و زۆر پێعیبە ئەمە ئەو ئێستا بەشی ئەمە فرۆشتن هەر عینی شت ئەم ڕسمە کۆپیەکەم ئەم ڕسمە کۆپیەکەم قیاسەکەی مان مادام وەرگتووە بۆ بەشی فرۆشاوەکان دایانێمەوە عینی شت control C control V و بەشی بەکارێنەکان دایانێمەوە دیسانەوە عینی شت control C control V بۆ بەشی بژمێر ئێستا دوای چین لە سایتەکە بۆ یەکە بە یەکە icon ەکان دابەزێنین و شازێکی جوانی پێ بەخشی دەکرێ تۆ ورتر بۆی دابنیشیت ئەکرێ بە شازێکی جوانتڕێکی بخیت بەڵام ئێوەش هەر فکرەی لەم دیزینە وەربگرن دیزینێکی باشە ئەکرێ ئیسفادەی لێ بکەن بۆ زۆر سیستەمەکانی تریش ئێستا منەمە align ەکەی بابێتە لای ڕاستەوە ڕێک بێتەوە هەر هەمووی align ەکەی بابێتە لای ڕاستەوە ئێ اینجا دوای ئەمە یەک تۆز بینیان با هەبێت لەگەڵ ئەوەی ترە ئەمەش عینی شت ساگەر ڤی فۆرمەکە بکەین لەوانەیە سەوازح نەبێت لاتان ئەبینی شازێکی باشی هەیە هەرچەنە تۆزێ ناڕێکی تایە بەڵام شازێکی باشی هەیە وەروەها بۆ ئێرەش بۆ user ەکەش عینی شت من بێم ڕسمێکی بۆ بێنین ڕسمێک بێنە لێرە دای بەڵزێنین باشە ئەمە ئەو لێرەیە گەرمە بچێتە سەرەوە ڕێک لە تەنیشتی بێت بێتە ناوەڕاست و بیشیکەین بەم ڕەنگە و سپی و bold و NRT ئێستا چیتر ماوە بەشی فرۆشاوەکان بەشی فرۆشاوەکان پێم وابێ purchase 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 زانین شتێکی وان بۆ بێنە buy کڕین ئەو کڕینە ببورن فرۆشراوەکان sold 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 out دەکرێن account ئەم icon ی بۆ بێنین بۆ نمونە مقیاسی 60 PNG دایاوەزێنین با زۆربیان دابەزێنم user مانەوێت user user یشمانەوێت یەکێ لەم user انە بۆ نمونە کام user ە دابەزێنین ئەکرێمە دابەزێنین edit icon ەکەم. یەکین بە 60 scale ەکەی scale ەکەی بە 60 PNG 256 با دابەزێت. چینە ئێرە بەشی فرۆشراوەکان Alt و Enter ەکەم لە picture ە sold out بابێت. ئەمە ئەو بۆ بەکارهێنەرەکان بزنزمان عینی شت بۆ ئێرەش ئەکرێت عینی وێنە بەکاربێنین. user ەکە شەیە بەشی راپۆرتەکانمان هەیە reports report report زانی report ێک هەڵبژێرین لەگەڵ دیزاینەکەمانە باش بێت. ئەکرێ report ەکە بارزی خۆت اینێکی بۆ بێنی، بەڵام ئێمە حەزەکەم تۆزە شتی جیاواز بێنم، ڕاستی تۆزە شتی قەرەباڵغ بێنم. ئێستا ماستەکەم تۆزە قەرەباڵغە، بەڵام نابێنە سیستەمەکەمانەوە، هەستەکەم شێوازێکی جوان بێت. دوای خەرجیەکانمان ماوە لەگەڵ بژمێرە خەرجیەکانمان ماوە، خەرجیەکان پێم وایە بە ئێکس پینیەس expense expense پێم وایە بە خەرجی پێوترێ تا خۆیەتی. ئەکا سەرەوە ڕێگەڵی پار لە جزانەکە دەڕۆ عینی خەرجیەکاتەوە. گەرەمەی بۆ بێنین زۆر مەزبوطە ڕێک. با بژمێرەکەش download کەین. calculator calculator هەستەکەم ئەمە زۆر جوانە بێ عیب. ئەکسەر ئەکاونتە ئایکۆنەکان بە ئاسانیەتە بەدەستارەوەە دیزانێکی خۆت چی پێ باش بێ هەڵبژێری زۆر زۆر بێ عیبە. ئەمە خەرجیەکان بە ئەمەی بۆ بێنین. ئەمەش ئاوای لێ هاتەوە تا دیزانەکەمت بە چەند کلیکێک خێرا. ئەمە فۆرمی main ەکە و دیزانێکی جوانمان حاضر کرد بە کەمترین کات، بە کەمترین کات دیزانێکی باش حاضر بۆ نمونای کۆنەکە لانێم زەلامە پڕاپڕی ئێرە بێ قیاسی گەورەتر بێ جوانتر بێ. تۆ کرێ دیزانێکی تری بۆ بەکاربێنی، شازێک تری بەکاربێنی. وەن هەڵگرتنی سیستەمەکە من بە پێویستی نازانم قەرەباڵغیکەم بۆ نمونە ئایکۆنی بۆ بێنم یا شتێکی بێنم، ئەلێرەیە دانێم لێرە دانە هەستەکەم مەزبوتە و زۆر بێ مشکیلە. ئەگەر بێت و تۆزێ ئەم ڕێککردنەوانەی بۆ بکەین بۆ ئەمانە لەوانەیە سیستەمەکەمان وردەکاریانی بۆ بکەیت بە پێی مەجال بۆی دابنیشیت، حتمما سیستەمەکە باشترە و جوانەکەی خەڵک سەیرەکات ینی حاز دەکا بەکاری بێنێت، چونکە دیزاینانە بە جدی بۆ سیستەم دەوری زۆر زۆرە. باشە لێرەش ئەمە ئەو ئیتر دەستڕاهاتنە. ئەسە تا من بە کەمترین کات ئەو کە بۆ ئێوەشم شەرح کردووە بۆ کاتەکەمە کردوومە. ئەگەر بۆ نمونە لەوانەیە بۆ شەرح نەکردایە زۆر کەمتریشم پێ بچووە، چونکە هەندێک شتێ دووسێ جار خۆت ئەمان کە کردەوە بە ئاسانی ڕادی لەگەڵی و هیچ سەرێشەیەکی ناوێت. save یەکەی نوێی بینینەوە ئێستا نبین دیزانێکی باشمان بۆ کردووە و زۆر بێ عیب. ئێستا واکەین وەنە بەشی فرۆشتم کاتە بەشی فرۆشاوەکان دروست دەکەین. بۆ نمونە زۆری بەشەکانمان لەسەر دروست نەکردو حاڵی حاضر بۆ بەشی فرۆشتمان زۆربەی ماوە دروستی بکەین، بەشەکانی تری ژەمی وردە وردە تەواوەکەین. مقدر نەبێت لەوانەکانی ترا بۆی حەز بکرێن بەشە دروست کەم بۆی لە بەشەکان بە وازحی تێبگەن. ئێستا مە سیستەمەکەمان لەم بەشانە پێک دێت. گریمان ئەگەر بەشی تریشمان زانی تا تەواوکردنی کۆرسەکە گرنگ بێت بتوانین تێدا بنێن زیایەکە ئینشاءاللە. سەرکەوتوو بن.